بەڕاستی کەرکوک زۆر زۆر پێویستی پێیەتی ئێمە وەکو وەکو شاری کەرکوکی جیاوازیمان نیە لەگەڵ شارەکانی ترا بە تایبەتی کەرکوک بە پێی ئەوەی کە فرە نەتەوەیە کلتور و نەتەوەی جیاوازی تایە کێشەی جیاوازی تایە بەڕاستی ئێمە کە وەکو پارێزەرە بینین چەندین ژن هەبووە کە لە کاتێکی نەگونجاوە دەرکراوە لە ماڵ و هیچ کەسێکی نەبوو لێرە ئێمە ناچار بووینە سەیارەی تایبەتی بۆ گیراوە نێردراوە بۆ شارێکی تر بۆی بچێتە نێو شاڵتەرەکانەوە بەڵێ لێرە کراوەتەوە بەڵام جارێ بە شێوازێکی ڕەسمی دەست نەکراوە بۆی کە ئەو حاڵەتانە وەربگرێت ئێمە هیوادارین کە بە شێوەیەک بێت کە گونجاو بێت لەگەڵ کۆمەڵگای کەرکوکە و بە هەمان شێوە ئێمە بۆ مناڵی خوار پێنج ساڵیش نیمانە تەمەن بڵین لە دایک بوونەوە تا پێنج ساڵ نیمانە ئەو ئێستا خەریکن بینای بۆ دروست ئەکەن و کاری لەسەر ئەکەن و هەروەها ئێمە بۆ کچ نیمانە یعنی بەڕاستی ئێمە بینی لێرە جیاوازییەکە بۆچی ئێمە بۆ کوڕ هەمانە هەمانە لە بۆ کوڕ لە پێنج ساڵ و هەتا وەکو 18 ساڵ هەمانە بەڵام بۆ کچ نیمانە ئەمە بەڕاستی جێگای داخە ئێمە مناڵی کچیش بە هەمان شێوە بڵێن لە زیاتر لە کوڕش پێویستی بە گرنگیدانە و پێویستی بەوەیە کە شوێنێکی تایبەت هەبێت مەئوایەک بێت بۆی ئەم مناڵە بێنازانە بتوانین ئێمە وەکو وەکو حکوومەت وەکو کۆمەڵگا بتوانین پاڵپشتیان بین بتوانین مناڵێک دروست کەین بۆ کۆمەڵگا لە سبەینێیا ئێمە شانازیان پێ بکەین هەست بەو بێکەسییە نەکەن. مامۆستای بەڕێز ئێمە ناتوانین بڵێین ئامارێکی دەقیق هەیە بەڵام ئەوەی کە ئێمە ئەیزانین وەکو پارێزەر ڕۆژ بە ڕۆژ زیاتر ئەبێ بەداخەوە ئەمەش ئەگەڕێتەوە بۆی کە هۆشیاری کۆمەڵگا لە ڕووی یاساییەوە نییە و هەروەها کاری پێویست ناکرێت ئێمە کۆمەڵگای ئێمە کە ئافرەتێک تووشی توندوتیژی ئەبێت هەر خێزانەکەی خۆی پێی شەرمە کە هەستی ئەم خێزانە ئەم ئافرەتە بچێت داوای مافی خۆی کات و شەکوەیە تەقدیم کات ئێمە ڕاستە جێگەمان هەیە قانون هەیە مادەی قانونی هەیە قانون هەیە هەنێک کەس ئەڵێ قانون نابین نەخێر قانون هەیە بەڵام ئەبێ ئێمە خۆمان بەرەو قانون بچین خۆمان هەوڵدەین بۆی داوای مافەکانی خۆمان بکەین کە من تووشی توندوتیژیەک بم ئەبێ خۆم هەستم ڕووبکەم لەو شوێنانەی کە تایبەتە بۆی دیفاع لە من بکات توندوتیژی هەتا بێت زیاتر ئەبێت توندوتیژی جەستەیی زۆرە توندوتیژی دەروونی زۆر لە جەستەیی زۆرترە بەڵام.